سەرچاوە، بەخێر بێوە خەڵات خان، چۆنی باشی؟ سەرچاو فەرموون ئێرە، بڕوا بکە دێ ئێرە نا، فەرموو یاخۆ بەخێر بێی سەرچاو. سوپاس. ئەی کاک جەوهەر حاڵت چۆنە؟ یاخۆ بەخێر بێوە، زۆر سوپاس، بەڕاستی ئێرەت ڕۆناک کردەوە. زۆر سوپاس، مەمنونم. چ دەخۆیەوە لۆت بانگ کەم؟ وەڵا هیچ شتێک ناخۆم. هەر دەبی شتێک بخۆیەوە. باشە کاک جەوهەر لەگەڵ ئەو قەیرانە هەموو کۆمپانیاکان بارودۆخیان تێک چوو بارودۆخی ئێمە چۆنە؟ وەڵا بالفعل ڕاست دەکەی بەڵام ئەمەش بەدەر نەبووین لەگەڵ کۆمپانیاکانی تر بەهەرحاڵ خۆمان گرتیە الحمدللە. بەرەو باشە دەچین. یا اللە. یاخوا بەخێربێی خەلات خان. زۆر سوپاس مەمنون. ئەمریکا حەزت لە چیە؟ هیچ شتێک ناخۆمەوە. نا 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 دەبی شتێکی بخۆی. نا هیچ شتێک. قاوە چلۆ بینە قاوە. ئەرێ وەڵڵاهی قاوەکمان هەیە دەرەجە یەکە ئێستا لە بۆت دێنین باشە؟ دەستت خۆش بێ هیچ شتێک ناخۆمەوە. یەعنی هیچ ناخۆی؟ نا هیچ شتێک ناخۆم. ئەرێ تۆ ئامۆزا؟ ناخۆم کەریم ڕاست بڕۆ دەرێ کەریم. باشە بابە باشە. یااللە. یاخوا بەخێر بێیەوە خانم سەرچاو. ئەدی کاک جەوهەر ئەمن بە تۆم نەوت ئەوە لێرە نەمینێ؟ وەڵا گۆتم فەقیرە با لێرە ئیش بکاتن. دەزگای خێرخوازیمان داناوە؟ وەڵاهی ئامۆزامە کەس ئیشی ناداتێ گۆتم با لێرە پارەکی بەدەست کەوی. من نامهەوێ ئەو شکلە ناشرینانە لە کۆمپانیاکەم دابن. کوڕ بێ کچ بێ فەرقی نیە شکلێکی جوانی هەبێ گەنج بێ سپۆرت بێ ئەوان بێنە. باشە؟ بەسەرچاو بەسەرچاو. بەشی حیسابات لەوێ نا؟ بەڵێ بەڵێ لەوێ نا. نا نا پێویست ناکات تۆ مەیە. ئەرێ بەڕاست ئەو خەڵاتخانە گەلە سەیر و. گۆتم قاوەت لۆ بینم گۆتی ناخۆم. گۆتم چایەت لۆ بینم گۆتی ناخۆم. کورە هەر حەزی نەدەکرد تەماشای دەم و چایشم بکا. کاک عەلی بەرێ بەرێ. کورە وە تو بەڕاستیتە؟ کورە وە قوربانت بم ئەوە خەبەرە چ گەلە خۆشە یەعنی جێگای نەوەکەمت دیتەوە؟ لە کیا قوتابخانەیە؟ هەها فەرمانبەران باشە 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 ئاگامان لە یەکتری نەبی واللە خۆشترین خەبەرت دامێ خواحافیز هۆی خوایە خەبەرەکە چەند خۆش بوو واللە ئێستا ئەوەی بە بەهیەی برێم هەر لە خۆشیان خەنی دەبی هەر چارەتەوە ئەوە هاتم مامۆستا هاتم ئەوە هاتم ئەوە هاتم ئەوە هاتم مامۆستا ئەوە هاتم بەقوربان. دانیشە. کورە کەلە دڵم خۆشە ئامۆزا. کورە دلخۆشی چی وازە دلخۆشی بینە. کورە نەوەکەم دیتیتەوە نەوەکە. کورە ئەوە مشکیلەی خۆتە کەریم دەزانی لۆ چ باسم کردی؟ وەڵا هەبرێ. خەڵات خان ئەتووی بە دل نیە گۆتی دەری کە. خۆ بەڕاستە؟ ئارێ وەڵا. ئەمنی بە دل نیە؟ نەخێر. ئێ باشە خەڵات خان ئەوڕۆ هاتیتەوە ئیشێ کوو هاس دەم و دەست ئەمنی لەبەر چاوی کەت. وەڵاهی کاکە گۆتی ئەمن شکلی ئەو کوڕەم ناوێ شکلی جوان نیە با لێرە بڕوا. ئەدی ئەتوو چت پێ گۆ کاک؟ کاک کەریم هیچ شتەک لە دەست من نیە هیچ بە من ناکرێ ئەو ساحەبی کۆمپانیایە یەک بەش ئی منە هەموو ئی ویە. کورە ئامۆزا لە خوای بترسێ. کاکە من چ بکەم؟ ئەمن ئێستا ڕوو لە کێ بکەم خاوەن پێداویستی تایبەت نیە. کاکە چ بە من دەکرێ یەعنی ئەو قەراری دەرکردیە درێ شکلی ئەوم ناوێ ناشیرینە چ بە من دەکرێ؟ کاکە من شکلم لۆ ناشیرینە بەم نارێ. کورە ئاخر کابرایەکی کرێچی وەکی من ئێستا ڕوو لە کێ بکاتن؟ کاکە ئەمن یەک پێشنیارم لۆت هەیە دەزانی چ بکە؟ نا وەڵا برێ. بڕۆ دەرۆزەی بکە. کورە تو قەت شەرمێ ناکەی؟ ئەمن ئامۆزای تومە بە من دەڵێی بڕۆ دەرۆزەی بکە. ئێ کاکە لەوەی زیاتر کەس ئیشت ناداتێ ئەتو گۆجی کێ ئیشت پێ دەکا لە دەرۆزەی زیاتر. کورە ئەمن ئەو قسانە لەگە من مەکە ئەمن خوام لە پشتە. کاک کەریم ئەمن ئەتوم لێروکانە ئیش پێ کردە بە خاتری دەستت هێشتا قەردارم دەکەیەوە ئەتو ئەگەر گۆج نەبی. لێرە ئیشە ناسەد ئیشی کە دەکەم هەی داوەشێرە وەڵا داوەشێی خوایە خوایە قبوڵی نەکەی یاڕەبی. بڕۆ دەرێ. خوایە قبوڵی نەکەی. بڕۆ دەرێ. بڕۆ دەرێ. خوایە قبوڵی نەکەی. بڕۆ دەرێ.